پارتی و یەکێتی چۆن وەزیر و کاربەدەستەکانی حکوومەت دیاری دەکەن. یەکێتی وەزیری تازە و پارتیش دەیەوێت وەزیری گەنج دابنێت. هەوشانی دانوستانەکانی پێکێنانی حکوومەتی هەرێم لە نێوان پارتی و یەکێتیدا هەردوولایان لەسەر راستی ناوخۆیی خۆیان بەهێمنی سەرقاڵی گەڕان و دیاریکردنی ئەو کەسانان کە لەم کابینە نوێیەدا دەیانەوێت بەرپرسیارەتیان پێ بدەن. پارتی دۆسیەی دانانی وەزیر و کاربەدەستەکانی لای نووسینگەی مەسرور بارزانیە. بە پێزانیاریەکان مەسرور بارزانی لە ڕێگەی تیمێکەوە ئەو کەسانە دیاری دەکات کە بەنیازە بیان کات بە وەزیر و بەرپرسیارەتی باڵایان پێ بدات. ئەوانەش لە ناو ئۆرگان و ڕێکخستنەکانی پارتی دیاری دەکرێن. نووسینگەی مەسرور بارزانی خولی پێشوش هەروای کرد. زیاتر خۆیان دەستپێشخەری وەرگرتنی پۆست و بەرپرسیارەتیەکانیان بۆ کادرە باڵەکانی پارتی دەکەن و کەمتر پشت بە داواکاری ئەو کەسانە دەبەستن کە خۆیان داوای پۆست دەکەن. هەر بە پێیزانیاریەکان پارتی بنەمای جوگرافیش بۆ دیاریکردنی وەزیرەکان لە بەرچاو دەگرێت. بە جۆرێک دەبێت یەکێک لە وەزیرەکانی لە سنووری سلێمانی و وەزیرێکیش لە سنووری دهۆک دیاری بکات. بە پێی قسەی سەرچاوەیە کە بۆ تیوار دواوە پارتی بەنیازە کادرە گەنجەکان بهێنێتە پێشەوە و بەرپرسارەتیان پێ بدات. هەرچی سەبارەت بە یەکێتیشە بە پێیزانیاریەکان لە ئۆرگان و مەڵبەندەکانەوە داواکاری دەکرێت بۆ وەرگرتنی پۆست و بەرپرسارەتیەکان و داوای سیڤیان لێ دەکرێت. بەڵام دوجار قوبەت تاڵەبانی بڕیار لەسەر کەسەکان دەدات و بۆ ئەم کابینەیەش یەکێتی بڕیاری داوە سەرجەم وەزیرەکان بگۆڕێت. هەرچەندە داوای وەرگرتنی سیڤی کراوە بەڵام دوجار یەکێتی خۆی بڕیار دەدات کێ بکاتە وەزیر و کێش نەکات. لەگەڵەوەشدا بە قسەی سەرچاوەی کاگادار کە لە ناو حیزبەکە بۆ تیوار دواوە یەکێتی لەسەر بنەمای جۆگرافی وەزیرەکان دیاری دەکات. ئەمەش بۆ ڕێگری لە دروستبوونی ناڕەزایەتی لە ناو خەڵکو لە ئەنگرانیدا و هەر ناوچەیەک کە شوێن نفوز و دەنگی زۆری یەکێتی بوو بێت وەزیرێکی لێ هەڵدەبژێردرێت. قوبەت تاڵەبانیش لە ڕێگەی نووسینگەکەی خۆیەوە دانانی پۆستە باڵەکان ڕێک دەخات. ئەوەی تیوارزانیویەتی ئەوەیە کە یەکێتی جگە لە وەزیرەکان بەنیازە سەرجەم بریکاری وەزیر و بەڕێوەبەرە گشتیەکانیش بگۆڕێت.